بنوێدا چەند بابەتێکی پەیوەست با کاری لێژنەکان و چۆنێتی ئاکتیڤکردنیان تاوتوێکران. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک بۆ وەکالەت ڕایکەیان مامبەستی تاوتوێکردنی پرۆژەکانی بنیادنان و پرۆژە خزمەتگوزاریەکان ئەنجومەنی پارێزگا لەگەڵ پارێزگاری کەرکووک ڕێککەوتووە مانگانە کۆبنەوەی هاوبەش لە نێوان ئیدارە و ئەنجومەنی پارێزگاکان جام بدەن. باوەشی لە لێژنەکان کرد لەو کۆبنانەدا بەشدار بن و هەر لێژنەیەک کار و پێشنیاری خۆی بخاتە ڕوو، ئەمەش لە پێناو پێشکەشکردنی باشترین خزمەتگوزاری با وڵاتیان. لایخۆشیانەوە بەشداربووانی کۆبنەوەکە پێکهێنانی ئۆفدانیان تاوتوێ کرد کەوا بڕیارە سەردانی وەزارەتەکانی حکومەتی عێراق و هەر سێ سەرۆکایەتیەکەی بکەن. دەستەی وبەرهێنانی کەرکووک لە ڕێگەی چەند کۆمپانیایەکەوە کوشتارگەیەک لە باکووری کەرکووک و چەند پرۆژەیەکی دیکەی گرنگ جێبەجێ دەکا. ئاوکات پرۆژەی دروستکردنی دوو کۆمەڵگەی نیشتەجێبوون لە بواری جێبەجێکردندان کە نزیکەی سەد یەکەی نیشتەجێبوون لە خۆ دەگرن و دوای تەواوبوونیان بە فەرمانبەران و هاوڵاتیانی شارەکە دەدرێن. سەرۆکی دەستەکەش تاکیدی کردەوە بەردەوام دەبن لە سەر ئەنجامدانی پرۆژە لە ڕێگەی وبەرهێنانەوە و بە تەواوبوونی ئەو پرۆژانە شارەکە زیاتر پێشکەوت و ئاوەدان دەبێتەوە. سەرباری شەڕی دژ بە داعش و خراپی دۆخیەمنی بەشێک لە شارەکانی عێراق و پەسەند نەکردنی بودجەی گشتی عێراق، دەستەی وەبەرهێنانی کەرکووک بەردەوامە لە جێبەجێکردنی پرۆژەی ستراتیژی بە پێی پلانێکی نوێی دەستەکە لە ڕێی چەند کۆمپانیایەکەوە کوشتارگەیەک لە باکووری کەرکووک و چەند پرۆژەیەکی دیکەی گرنگ جێبەجێ بکرێن. هەروەک دەستیشکراوە بە دروستکردنی دوو کۆمەڵگا بۆ مامۆستایان و فەرمانبەران و هاوڵاتیانی شارەکە کە ژمارەیەک یەکە نیشتەجێبوون لە خۆ دەگرن. ئێمە وەکو دەستەی وەبەرهێنان لە کاروبارەکانی خۆمان ڕانەوەستاوین، هەرچەندێ ئەم بوارەی کەوا کەرکووک و عێراقی گرتەوە لە مانگی شێشەوە تاکو ئیستا، لەو مەشاریعانەی مەشروعی بڵێن خانوبەر بۆ مامۆستایان نزیکەی 200 خانوو لە وەبەرهێنەرێک وەرگیراوە بە کواڵیتییەکی باش بە پارەیەکی کەم لە بە 5 ساڵ تا 6 ساڵ پارەکەی دەدرێتەوە. ئەتوانم بڵێم ئەوش لە پرۆژە باشەکانە توانیمان کە بیدایە 200 خانوو بۆ مامۆستایان جێبەجێ بکەین. هەروەها ئێمە وەختی خۆی مۆڵەتماندا بە قەسابخانەیەکی گەورە لە شارۆچکەی بڵین لای تازەوە و ئیستا ئومێدەوارین ئینشاءاڵا بەم زووانە کە قەسابخانەیەکی لەوە مۆدرنتر لەوە باشتر لە ڕێگەی سلێمانی دابمەزرێن. کۆمەڵگەی کەرکووستی و جوانستی کە دوو پرۆژەی نیشتەجێکردن لە باکووری کەرکووک جێبەجێ دەکرێن و نزیکەی 1000 لە خۆ دەگرن و بە شێوازێکی نوێ دروست دەکرێن. کۆمپانیای دیارکۆ هەڵساین بە پرۆژەی یەک بەناوی کەرکووستیەکەوەیە کە لە 270 خانی پێکهاتووە. کورماندە سێ بەشە، بەشی یەکەمی 200 مەتریە دوو تابقە، بەشی دوۆمیان 250 مەتریە هەر دوو تابقە، بەشی سێمیان 200 مەتریە یەک تابق دروستمان کردووە. سیارەکانیان هەمانە بە 8 دەفتەر، هەمانە بە 11 دەفتەر، هەمانە بە 12 دەفتەر و نیو. ئێمە لە پێینی قۆناغی کۆتایان لە ماوەی 3 مانگ بۆ 4 مانگ پرۆژەی یەکەممان تەواو بوونایە تەواویەکەین. ئێمە کۆمپانیای قوباد بە هەماهەنگی لەگەڵ پارێزگای کەرکووک و دەستەوەربهێنانی شاری کەرکووک هەڵساین بە دروستکردنی پرۆژەی جوانستی. پرۆژەی جوانستی کە لەو 14 پرۆژە سەکەنیە کە دەکەوێتە سەر ڕێگای هەولێر سلێمانی لە شاری کەرکووک کە پێک هاتووە لە 265 خانووی یەک تابق. خانووەکان لەسەر ڕووبەری 200 متر زەوی دروست دەکرێ و بە ڕووبەری 145 متر بینا خانووەکان بە تابق دروست دەکرێن و کلفەی خانووەکانی ژوا دانرەوە کەوە فەقیر و هەژار ئیستیفادەی لێ بکا کە بە 6 دەفتەر و 65 وەرەقەی دەفتەر و نیوێکی مقەدیمەیە و باقیەکەی کە بە قستی درێژخاینە. ئیدارەی پارێزگای کەرکووک لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لە ڕێگەی دەستەی وەبەرهێنان و بودجە و پترۆدۆلار و بودجە و پەروێردانی هەرێمەکان چەندین پرۆژەی گرنگ و ستراتیژی جێبەجێ کردووە و ژمارەیەک پرۆژەی دیکەش لە بواری جێبەجێکردندان و لە پلانیشاندایە پرۆژەی دیکە جێبەجێ بکات. ئەو پرۆژانەش وەک شارەزایان ئاماژەیان بۆ کرد دەبنە هۆی زیاتر پێشکەوتن و ئاوەدانکردنەوەی پارێزگاکە و سوودێکی باشیش بە دانیشتوانەکەی دەگەیەنن. شفان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. مەبەستی سەرنوێ ئەو نووسین و وێنە شێوانەی